بەناوی خوای گەورەو میرەبان. ئازیزانم سڵاوتان لێبێت، ڕۆژێکی نوێ و کاژمێر 4ە، جارێکی دیکە مۆندیال شۆ لەگەڵ محەممەد لەگەڵتان دەبێت. ئەمڕۆش کۆمەڵێ بابەتی تایبەت بەسەر یارەکانی مۆندیال و لەسەر ڕووداوەکانی نێو مۆندیال لێرە بۆتان باس دەکرێت و لەگەڵ هەواڵەکانی ڕۆژ ئێمە لە یادی ناکەین و هەوڵ دەدەین ئەمڕۆ کۆمەڵێ شتی تایبەتمەند بە یاریەکان و بە یاریزانەکانتان پێشکەش بکەین و کۆمەڵێ update ی ئامار و زانیاریتان بدەینەوانێ کە بەرچاو ڕوونن، بەڵام لێرە تەئکیداتی لەسەر دەکەین و بە شێوەیەکی جیاواز و جیاوازتر قسەی لەسەر دەکەین و بۆچوونی لەسەر دەڵێین. لەگەڵما بن ئەمڕۆ بابەتەکان ڕەنگە تایبەتمەندێکی زۆری هەبێ بە هاندەری یار و نەیارەوانێ و ئەکرێت ئەمڕۆ کۆمەڵێک قسەی زۆر جیاواز بکەین و پەیامێکیش بگەێنین لەوەی کە شانازیەکی دیکەی کەناڵی ئاسمانی پەیامە و کەسانی کە لە کەناڵی ئاسمانی پەیام دەردەکەون بەوەی کە ئەو ئاڕاستەیەی کە ئێمە لەسەر وەرزش قسەی پێ دەکەین بۆ هەموو کاتێک پێویستە، بۆیە بۆ هیچ کاتێک نە چاو دەنوقێنین نە دانیشین چاو بزەکەینەوە لە حاڵەتەکان. لە هەموو بارودۆخەکانا قسە لەسەر شتێکین کە پەیوەندی بە کاری ئێمەوە بێ و کە خزمەت بە بینەر کا نەک تێکدان و بەلاڕێبردن و ئەم دۆخە بگرێتە. تەوەرەکانی ئەمڕۆ لەگەڵما بن، ئەمڕۆ باسی چی دەکەین؟ ئەمڕۆ لە مۆندیال شۆ باس لە ژمارەکانی مێسی دەکەین پاش تۆمارکردنی هاتریک لە بەرەبەیانی ئەمڕۆ و حاڵەتێکیشمان هەیە گومانی کارتی سوور لەسەر فاوڵێکی میسی. مۆندیال شۆ ڕوونکردنەوەی تەواوی لەسەر دەکەین و کۆی گشتی بابەتەکەش پێکەوە تاوتوێ دەکەین. ئەمڕۆ کاژمێر 8 پرتوگال یارییە، کریستیان رۆناڵدۆ بە تۆمارکردنی یەک گۆڵی دیکە لە مۆندیال چی دەنووسێتەوە؟ ریکۆرد هەژمارکردن و هەژمارنەکردنی گۆڵەکەی ئینگڵتەرا بەرامبەر بە ئەڵمانیا لە مۆندیالەکاندا، ئەمەش رووداوگەلێکی مێژوویە کە قسەی تەواوی لەسەر دەکەین. ئەم بابەتانەی ئەمڕۆم لەگەڵما بن، ئێمە بە شێوەیەکی تایبەتتر قسە دەکەین و بە شێوەیەک قسە دەکەین کە هەمووان لێک تێبگەن، بۆیە هیوادارم پێکەوە بتوانین گفتوگۆیەکی باش بکەین. دەستپێکی بابەتەکەم، بەرەبەیانی ئەمڕۆ ئەرژەنتین توانی بە سێ گۆڵی لیۆنێل مێسی سەرکەوتن بەسەر هەڵبژاردەی جەزایردا تۆمار بکە و یەکەم سەرکەوتنی پاڵەوانی جیهان لە یاریەکانی مۆندیال. ئێمە دوێنێ باسمان لەوە کرد کە فەڕەنسا بە دەستپێکێکی جوان دەستی بە یاریەکانی بە مۆندیال کرد کە سەرکەوتنی بەسەر سەنیگال کرد، بەڵام ئەتوانین بڵین سەرکەوتنەکەی ئەرجەنتین جوانەکەی فەرەنسای تێکدا. یارەکانی دوێنێ شەو فەرەنسا بە سێ گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە سەنیگالی بردەوە کە ئێمپاپێ دوو گۆڵی تۆمار کرد و ژمارەی گۆڵەکانی گەیاندە 14 گۆڵ. هەڵبژاردەی عێراق ئەگەر چی بە تایبەتی لە game یەکەم بە ئاستێکی ناوازە دەرکەوت، بەڵام لە کۆتایەکانە ئەنجامەکەی لەسەر قورس بوو، بە چوار گۆڵ بەرامبەر بە گۆڵێک بەرامبەر بە نەرویج شکستی خوارد. ئەرژەنتین بە هاتریکی میسی لە جەزایری بردەوە. هەڵبژاردەی نەمساش بە سێ گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە ئەردەنی یەکێک لە نوێنەرەکانی کیشوەری ئاسیای بردەوە. دەچمە سەر گرافیکی یارەکانی ئەمڕۆ. ئەمڕۆ چی یاریەکمان دەیە و یارەکان چۆن دەست پێکەن؟ کاژمێر 8 هەڵبژاردەی پرتوگال بە ڕابەرایەتی کریستیانۆ ڕۆناڵدۆ کە زۆرترین چاوی لەسەرە لە مۆندیالە، یەکەم تاقیکردنەوەی خۆیان بەرامبەر بە کۆنگۆی دیموکرات ویزا و هاوڕێکانی ئەنجام دەدەن. هەروەها هەڵبژاردەی ئینگلتەرا لە یاریی تەواو ئەوروپی و یاریی سەرنجڕاکێشدا ڕوبەڕووی هەڵبژاردەی کرواتیا دەبێتەوە لە کاژمێر 11ی شەو و کاژمێر 2ی بەرەبەیان هەڵبژاردەی غانا یەکێک لە نوێنەرەکانی کیشوەری ڕەش ڕوبەڕووی هەڵبژاردەی پەنەمای نوێنەری کۆنکاکاف دەبێتەوە و لە بەرەبەیانی سبەیش کاژمێر 5 هەڵبژاردەی کۆڵۆمبیا بە ڕابەرایەتی جەیمس ڕۆدریگێس یەکەم تاقیکردنەوەی خۆی ئەنجام دەیا و ڕوبەڕووی هەڵبژاردەی ئۆزباکستان دەبێتەوە و پێکەوە ئێمە بینەری بابەتەکان و ڕیکۆردەکان و هەروە یارەکانی ئەمشەویش دەبین کە یاری تایبەتمەندە و گفتوگۆی دەرویاریگاژ یاخود گفتوگۆی مۆندیالیش ئەمشەو، بۆی ئەوەی کە یاریەکەی ئینگلتەرا کاژمێر 11 لە بریوی کاژمێر 12 پێشکەشتان بکرێت، کاژمێر 1 پێشکەشتان دەکرێت. شەوی ڕابردوو یارەکانی مۆندیال جا قسێکی باو هەبوو یانوت ئەو شەو مۆندیال دەست پێکا کە ئەرجەنتین یارەکە. بالفعلیش کاردانەوە و کاریگەریەکان دوێنێ شەو ئەجوایی مۆندیالی ئەجوایەکی دیکەی هەبوو، یعنی خۆی دایم هاندەری کوێ زۆری نەبێ، هاندەری کوێ ڕوبەرێک دیاریکە. یعنی ڕاستە مۆندیال دەستی پێکردووە، بەڵام ئەو قسەیە وەکو جۆش و خرۆش، وەکو دەنگدانەوە و ڕەنگدانەوە، قسەکە حەقیقیە. ئەتوانین بڵێین دەنگدانەوە و ڕەنگدانەوەکان لە شەوی ڕابردوو بە بۆنەی ئەرجەنتین و بە بۆنەی فەرەنساشەوانێ زیاتر گەورە بوو لەسەر یارەکانی مۆندیال. مێسی بە هاتریک دەستی بە مۆندیال کرد. مێسی بەرەو تەمەنی 40 ساڵی هەنگاوە ڕوا کە ئێستا تەمەنی 38 ساڵە، 76 خولەک بەرامبەر بە هەڵبژاردەی جەزائیر یاری کرد، سێ گۆڵی دژی جەزائیر تۆمار کرد کە 30 پاسی سەرکەوتووی لە 37 پاسدا کە ئەمانە هەمووی تایبەتمەندیەکی مێسین کە دوای دەچمە سەر خاڵەکان و قسەی زیاتری لەسەر دەکەین لەبارەی لیۆنێل مێسی و هاتریکەکەیەوانێ کە ئەبێ کۆمەڵە قسە لەسەر ژمارەکانی کەین. مێسی شەش مۆندیالی هەیە یاخود لە شەش مۆندیالا بەشداری کردومە شەشەم مۆندیالە بەشداریەکە ئەگەر بشزانن کاتی یارەکە دەستی پێکرد لە ژێرنووسەکەیان نووسی مێسی یەکەم یاریزانە کە بەشداری شەش مۆندیالی کردووە و هەروەها 27 یاری لە یاریەکانی مۆندیال ئەنجام داوە، 2394 خولەک یاری کردووە، 16 گۆڵ و 8 ئەسیستی تۆمار کردووە کە ژماری گۆڵەکانی لەگەڵ میرۆسلاڤ کلۆزە یەکسان کردوانێ کە مێسی لە مۆندیالی ساڵی 2006 سێ یاری ئەنجامدا و گۆڵێک و ئەسیستێکی هەبوو و گەشتە قۆناغی چارەکی کۆتایی. مۆندیالی ساڵی 2010 پێنج یاری ئەنجامدا، هیچ گۆڵێکی تۆمار نەکرد، تەنها ئەسیستێکی هەبوو، گەیشتە چارەکی کۆتایی بەرامبەر بە ئەڵمانیا شکستیان خوارد. لە مۆندیالی 2014 مێسی حەوت یاری کرد، گەیشتە یاری کۆتایی، چوار گۆڵ و ئەسیستێکی نووسیەوە و پلەی دووەمیان بردەوانێ و بە باشترین یاریزانی مۆندیالیش بوو. 2018 چوار یاری ئەنجامدا، یەک گۆڵ و دوو ئەسیستی بوو، لە قۆناغی شانزە بەرامبەر بە فەرەنسا ماڵاوایان کرد. مۆندیالی 2022 قەتەر حەوت یاری ئەنجامدا، حەوت گۆڵ و سێ ئەسیستی بوو، نازناوی مۆندیالی دەستەبەر کرد و خەڵاتی باشترین یاریزانی مۆندیالیشی بردەوە و ئەم مۆندیالش لەگەڵ دەستپێکە توانی هاتریک بنووسێتەوانێ. کۆمەڵێک ئاماری تایبەت هەیە، ئەڵێ مێسی توانی خەڵاتی باشترین یاریزانی پاڵەوانتێکە بباتەوە لە ساڵی 2014 و تیپەکەی گەیاندە یاری کۆتایی کە بە گۆڵێکی ماریۆ گۆتسە شکستیان خوارد و ئەتوانین بڵێین وەکو ڕیکۆردی مێسی دوای 8 ساڵ جارێکی دیکە مێسی گەشتەوە یاری کۆتایی لە وڵاتی قەتەر و توانی نازناوەکە لەگەڵ هەڵبژاردەی تانگۆدا بەرێتەوانێ و ئەو ئامارە و ئەو ڕیکۆردانی کە تایبەت لە مۆندیالا تۆماری کردوون مێسی هەمووی ئاماری تایبەتن و ئەتوانین بڵین وەکو دۆخ مێسی دەستپێکێکی زۆر باشی دەستپێکرد، ئەگەر بزانن لە ماوەی ڕابردووش باس لەوە کرا مێندی مێسی لە مۆندیالی 2026 ئامادە نابێت، من هەمیشە و کەسەم کە وتوومە بڕیاردەری بەشداریکردن لە مۆندیال و نەبوون لە مۆندیال هەندێک کات لە دەسەڵاتی یاریزانەکانا نییە، بەڵکو مارکێتین و کارە گەورەکان بۆ کۆمەڵە یاریزان ڕەنگە گۆڕانکاری تیا بکات، بەتایبەتی قسەیەکی جیانی ئەنفانتینۆ کە پاش کۆتاییهاتنی یاریەکە کردی قسەیەکی 100% حەقیقیە. ستایشێکی تایبەتی مێسی کرد و پیرۆزبایی لێکرد کە ژمارەی گۆڵەکانی لەگەڵ کلۆزەدا یەکسان کردەوانێ، دێڕێکی وت، ئەم دێڕە زۆر زۆر تایبەتمەندە و ئەم دێڕە واتایەکی زۆر زۆری هەیە، وتی، ئەمە نیشانەی کۆڵنەدانە بۆ مێسی و نیشانەی گەورەیە بۆ مێسی کە توانی یەکەم هاتریکی خۆی لە مێژووی مۆندیالدا تۆمار بکات و وتی سوپاسیەکەین لەوەی ملیۆنان کەسی دڵخۆش کرد. ئەم قسەیە قسەیەکی حەقیقیە. خۆشویستن کێ چۆن میسی خۆش ئەوە هەچ کەسە و بڕیاردەری خۆیەتی لەو چۆن، بەڵام ئەم قسەیە قسەیەکی حەقیقیە. مێسی ملیۆنان کەسی دڵخۆش کرد و لە ماوەی ڕابردووش لە چەند ساڵی یاریکردنا کۆمەڵێک یاریزان هەن تایبەتمەندیان هەیە دڵخۆشیان داوە بە هاندەرەکان و دڵخۆشیان بە زۆر کەس داوە لەوانەی کە سەیری تۆپی پێیان کردووە. و ئەم یعنی دوو ساڵی یاریکردنی مێسیش لە ئەمریکا بە جدی کە کەەوە بەرەو سێم ساڵ لە ڕوا لە ئەمریکاریەکە مێسی یعنی یعنی لە ئەرجنتین ئەرکی دڵخۆشکردنی هاوڕێکانێتی. باسەکە چۆنە ئەگەر ئێمە زۆر نەیبینە دیوی شیکاری نۆ یاریزان جگە لە مارتینێزی گۆڵپارێز لە دەوری میسی هەر ڕادەکەن لە یاریگادا هەر ڕادەکەن لە یاریگادا مێسی ئەرکی ڕاکردن جێبەجێ ناکە ئەی لە بەرامبەرا مێسی چیەکە لە بەرامبەرا مێسی ئەرکی ئاسانکردنی کارەکانی ئەوانە و ئەرکی جوانی پێبەخشین و گەورە دەرخستنی ئەوانە لە ڕێی چیەوە لە ڕێی تۆمارکردنی گۆڵەکانیەوە. لە ڕێی تۆمارکردنی گۆڵەکانیەوە دەستپێکێکی جوان بۆ مێسی و یەکسانکردنەوەی ڕیکۆردەکەی میرۆسلاڤ کلۆزە. هەر ئەم شەو گەشتەوە بە ڕۆناڵدۆی بەڕازیل و هەر ئەم شەو ڕۆناڵدۆی بەڕازیلی تێپەڕان ژمارەکە و هەر ئەم شەو گەشتەوە بە میرۆسلاڤ کلۆزەی گۆڵکاری مێژووی مۆندیال. خۆشتان دەزان لەو لاشۆ ئێمپاپێ 14 گۆڵی هەیە، واتە گۆڵکاری مێژووی مۆندیال. ئەگەر ئەم مۆندیالە بۆ مێسی یەکلا بێت و بیشیگرێت تا مۆندیالی داهاتوو شتێکی چاوەڕوان کراوە، یانی بۆ نمونە مێسی بتوانێت بە گۆڵکاری مۆندیال بۆ چوار ساڵی داهاتوو تا 2030 بمێنێتەوە، چونکە ئێمپاپێ لە حاڵی بەردەوامی و نەبوونی پێکانە، هەمووان دەزانین کە ئێمپاپی لە تەمەنێکی لاوایە نەگەشتە تەمەنی 27 ساڵی، بۆیە ڕیکۆردی مۆندیالی بە ئەگەرێکی زۆر دەچێتە لای ئێمپاپێ و تەنانەت ئێمپاپێ زۆرێک بڕوایان وایە کە ژمارەکەی پێلێش لە بردنەوەی نازناوی مۆندیالدا یەکسان دەکاتەوە بەوەی کە هەڵبژاردەی فەرەنسا هەڵبژاردەیەکی بێزە بەڵام ئێمە دەبێت چاوەڕێ بین ئێمە لەگەڵ ڕووداوەکانی ڕۆژدا قسە دەکەین و و بابەتەکانمان لەسەر ئەمە دەخەینە ڕوو. ئەمە وەکو مێسی، وەکو خودی ئەرجەنتین کە بە دەستپێکێکی ناوازە دەستی پێکرد بە ئاستێکی بەرز و یەکێک لە ناوازەترین یاریەکانی خۆی لەم مۆندیالە پێشکەش کرد. لێرە من دەچمە بەسەی ئەچمە سەر بابەتێک کە زۆر زۆر گرنگە لە چونکە بۆ ئێمە لەو کاتەوەی کە شیکاریەکەین لەو کاتەوەی کە باس و دۆخی یارەکانەکەین هەمیشە ڕوبەڕووی کۆمەڵی ڕەخنە بووینەتەوانێ بۆ باسی ئەوە ناکەی و لێ ترسی ئەمە من لە بەناوی هاوڕەکانیشمەوە قساکەم بۆ باسی ئەوە ناکەی بۆ ئەتەوێ پێ و عیبەیە بۆ باسی ئەوە ناکەی ئەوە وایە بۆ باسی ئەوە ناکەی ئەمە وایە ئەم قسانە بۆچی ئەیکەمەوانێ بەشکە بیرتان بێتەوە کە چ قسەیەکتان کردووە بەنمونە ڕیاڵ مەدرید یاریەکی بردووەتەوانێ چوار گۆڵی تۆمار کردووە یەک حاڵەت هەیە لە خولەکی پانزەیە ئەو حاڵەتەیە ئەڵێ بۆ باسیەوە ناکەی بە بەرنامەکە لەسەر ئەوە بڕوە بەڵام ئێمە وەڵامی ئەومان ناوەتەوانێ ئەڵێن چی ئەرشیفۆڤار ئەرشیفۆڤار دەڵێت مێسی شایستەی کارتی سوور بوو بەڵام ئێمەش دەڵێین وەک هەمیشە ئەڵێین بۆ خۆت بڵێ چونکە تۆ بێ هەگبەی تۆ یوفانی تۆ فیفانی و تۆ بەڕێوبەرانی خولی ئیسپانی نی تا تۆ بێی ئەم بڕیارانە بدەی بۆیە لێرەدا ئێمە هەمیشە براوە بووین ئێمە نایەین لە خول و پاڵەوانێتیەکان کاتێک چامپیۆنزلیگ و لیگایە ئەرشیفۆ ڤار بخەینە بەری سەرەوانێ و بیکەینە سەرچاوەی هەواڵمان و بیکەین بە بەردەوام بیکەین بە بیانووی شیکاریەکان و بە بیانووی قسەکانمان و بین لەم کاتەی ترا چاو بنوقێنین لە هەموو شتێ نا ئەو کاتەش بە هاوسەنگی قسەمان کردووە ئێستەش هەر بە هاوسەنگی قسە دەکەین و بە هەمان شێوەی ڕابردوو مادام ئەرشیفۆ ڤار وتی ئەرشیفۆ ڤار بۆ خۆی وت چونکە ئێمە پێشتر باسی ئەرشیفۆ ڤارمان بۆ کردوون کێیە و باسی ئەرشیفۆ ڤارمان بۆ کردوون لەوەی کە کێ بەڕێوەیە با و ئەو توانایی کە تیایا بەکاردێ هی کێیە ئیختیساسەکان کێن بۆیە هەمیشە من لە ماوەی ڕابردوو باسمان کرد وتومان ئەرشیفۆ ڤار سەرچاوەی بڕیارە ناوبژیوانەکان نییە بۆ خۆی و بۆ مارکێتینی خۆی ئەڵێ بەڵام ئەو بە دڵی بۆ حاڵەتەکان هاتووەتێتی نەخێر ئەمە ئەرشیفۆ ڤار وای وت بەڵام ئێستە بێدەنگە لەوەی ئەرشیفۆ ڤار وا دەڵێت نا ئێمە هەم لەو کاتەیە حسابمان بۆ ئەرشیفۆ ڤار نەکردووە هەم لەم کاتەشە حساب بۆ ئەرشیفۆ ڤار ناکەین ئەی خۆمان بڵێین چی؟ وەرە با پێکەوە بچینە سەر حاڵەتی ڕووداوەکە من باسی حاڵەتەکان ناکەم چونکە ئەزیزانم هەمیشە پێم وتون و دەیڵێمەوە لە بەرەبەیانی تر لە دوای کە یارێکە و تام کاتی بەرنمەکەکەین من وەکو خودی خۆم بە دوای حاڵەتەکانە ڕۆشتم وەکو حاڵەتە داوەریەکە کۆی گشتی داوەرەکان نەیان وتووە کارتی سوورە کۆی گشتی داوەرەکانیش نەیان وتووە شایانی کارتی سوور نییە. چۆن بووە؟ دابەشبوونمان هەبووە. بەڵێ یاسای دوانزەمان هەیە سەبارەتە بەم حاڵەتە. بەڵام ئایا کۆی گشتی ناوبژیوانەکان کە شیکاری بۆ حاڵەتەکان ئەکەن هەموویان وتوویانە کارتی سوور؟ نەخێر هەمووی نەیوتووە. ئەی کۆی گشتی ناوبژیوانەکان کە شیکاری بۆ حاڵەتەکان ئەکەن هەموویان وتوویانە کارتی سوور نییە؟ نەخێر نەیان وتووە کارتی سوور نییە. لەبەرئەوە تانگێڕمەوە بۆچی؟ ئەتانگێڕمەوانێ بۆی کە بۆ ئاڕاستەی کە من چەنێکە هەوڵتان لەگەڵ دەدەم ئەڵێم بەڕەسم سەیری یاری مەکە بە ڤیدۆ سەیری یاریکە. هەچ کەسێ بە ڕەسم شیکاری بۆ کردی ڕاستگۆ نییە لەگەڵت. بە ڤیدۆ سەیری یاریەک لێ بێ تۆ ڕاستەوخۆ ئەم یاریەت بینیبێ. بەڵێ یاسای دوانزەمان هەیە سەبارەت بەم حاڵەتە بەڵام یاساکە گۆڕانکاری تیا لێرەیا چی ڕۆڵە بینێ ڕەئی ئەو حەکەمە دەورە بینێ کە ئەم حاڵەتە چۆنە لە دۆخی یاسایە لە دۆخی یاسایی نیە ڕەئی ئەم داوەرە ئێستا بۆ نمونە هەر قاچ بەرزکردنەوە هەیە من من داوەری یاری بم من ناوبژیوانی یاری بم پێم وایە ئەم قاچ بەرزکردنەوە ناتەندروستە و بە ئەنقەستە بەڵام ڕەنگە هاوڕێکەم. پێی وابێ ئەم قاچ بەرزکردنەوەیە لەبەرەوەی بەرکردنە بەرکەوتنەکەی قورس نییە، قاچ بەرزکردنەوەیەکی لائیرادییە و شایانی کارتی سوور نییە. ئێ خۆ بەپێی ئەو بەڵگانەی کە دەیدەینەوانێ سەرپەرشتیارەکانمان، هەم موبەڕیرەکەی من کە کارتی سوور بەم دروستە، هەم موبەڕیرەکەی ئەویش کە کارتی سووری نەیاوە هەر دروستە. بۆیە هەمیشە من پێتان دەڵێم خۆتان لایەن لە حاڵەتە داوەریەکان. حاڵەتە داوەریەکان ئیشی ئێوە نییە، ئەبێت تۆ بە لانی کەمەوە ئەزموونێکی گەورەت کردبێت لە بەڕێوەبردنی یارییە، ئەبێت چەندین حاڵەتت کردبێت. باشترین شت ئەوەیە ئیشی تۆ قسەکردنە لەسەر ڕووداوی خوێندنەوەی یاری، ئیشی تۆ قسەکردنە لەسەر ئەو جوڵە تاکتیکیانەی ئەنجامەیرێ، ئیشی تۆ قسەکردنە لەسەر ئەو بەرەوپێشچوونەی کە ئەو تیپە کردوێتی، ئەو نوقسانیانەی کە لەم تیپەدا هەیە. مەیە هەموو کات بۆ بیانووی شکستەکەت بچیتەوە سەر حەکەم. ئیشم بەم قسەیە هەیە چونکە دڵنیام ئێستا ئێستا بووشە بە دووبەرە ئەوەی ئەو کاتە کە ڕقی لە ئەرشیفۆڤار بوو ئێستا ئەرشیفۆڤاری بەدڵە بۆ لەبەری لە دژی میسی قسەکە باشە ئەوەی ئەو کاتە ئەرشیڤۆڤاری بە دڵ بووە ئێستە بێدەنگە بۆ؟ لەبەر ئێستە لە دژی میسی قسەی کردوە بەڵام ئەم بێدەنگە. ئەمە زۆر گرنگە بۆ مرۆڤ نە لەو کاتە بێدەنگی هەڵبژێری نە لەم کاتەش بێدەنگی هەڵبژێری نە لەو کاتە خۆ بکەی بە شامی شەریف نە لەم کاتەش خۆ بکەی بە شامی شەریف حاڵەتەکە لە کۆتاییە حاڵەتەکە وەکو دۆخ یعنی یعنی ئەوەی یارەکەی ڕاستەوخۆ بینی بێ ئەجا ئێمە دەچینە سەر بڕیاری خۆمان بۆ حاڵەتە داوەرەکان وەکو پێم وتی من بە ڕای من لەبەرئەوەی حەکەمەکان کۆک نین لەسەرەوەی کارتی سوور نییە و کۆکیش نین لەسەرەوەی کارتی سوور نییە ئەم بڕیارە بڕیاری یەکلاکەرەوەی لەسەر نییە چونکە من ڕاپۆرتەکانم هەمووی خوێنەوانێ هەری بە یاسای دوانزە ناوبژیوان ئەڵێ کارتی سوورە، هەر بە یاسای دوانزە ناوبژیوان ئەڵێ کارتی سوور نییە. ئێ من بە چ یاسایەک ئەو کاتەی یەم لێرەیە بۆ نمونە ئەگەر من بەم حاڵەتە بڵێم کارتی سوور من بە مەزاجی خۆمەیڵێم ئەگەر بەم حاڵەتە بڵێم کارتی سوور نییە هەر بە مەزاجی خۆمەیڵێم چونکە ئەمە بابەتەکە جیاوازی هەیە لە نێو داوەرەکانە و بەر هەر بە هەمان یاسا یەک دەڵێ کارتی سوورە یەک دەڵێ کارتی سوور نیە باشترین شت تێپەڕاندنە لێی ئەی حاڵەتەکە چۆن بوو ئەو یارەکەی بینی بێ دەزانێ ئەمە حاڵەتێک بوو کە پێش ئەوەش حەکەم تیکەی فاوڵی لێیا و تۆپەکە لە بەردەوامی ئەوەیا ڕۆی و لەو کاتەدا مێسی وەک دەبینین قاچی وەستا و قاچ بۆ تۆپ درێژەکە لەم قاچ بۆ درێژکردنەوەیە کە عیسا مەندی قاچی دەباتەوە تۆپەکە پێکدادانەکە ڕوودەدات لەلایەن مێسیەوانێ بەڵێ قاچ بەرزکردنەوەی مێسی لە حاڵەتی نائاساییە، بەڵێ بەرکەوتنەکەی بەرەو شوێنی نائاساییەکەیە، بەڵام عەزێتدانە. ئیتر ئەها لێرەیا کۆمەڵێ قسەمان هەیە کە خەڵک ئەڵێ ئەڵێ وەڵا ئەمە عەزێتی یا ئەمە عەزێتی نایە، ئەمە میسی ئەمە میسی نیە. بەخوا ئێمە لەم شتانە بەدوورین. ئێمە هیچ لەبەرچاوکردن دادپەروەری بۆ هەموو یاریزانەکان و بۆ بەڕێوەبردنی یاری، بەڵام وەکو دۆخی حاڵەتەکە حەق چی هەیە ئەبێ تۆ ئەمە بڵێی لەسەری؟ ئێمە چۆن ئاوا وتومانە ئێستەش هەروا سورەبین لەسەری، بەڵێ ئەمانە ئەم حاڵەتانەی تیایە، بەڵام هەمان کاتا ئەو حاڵەتانەشی تیایە بۆ نمونە مێسی شەتحێکی نەکردوە بە ئەنقەست 100% بیەوێ لە قاچی عیسا مەندی بە، میسی تۆپەکە ون نییە قاچی بەرەو تۆپەکە نەبردبێ، بالفعل ئەو قاچەشی هەر بەرەو تۆپەکە ئەڕوا، بەڵام ئەم بەرکەوتنە لە قاچەکەی ئەما ڕوودەدا و لە هەمان کاتا من تەکی دەکەم و بەڵێ قاچەکەی نائاسایی بەرز بۆتەوە، بەڵێ بەر شوێنێکی نایاسایی ئەکەوێ، هەموو ئەم حاڵەتانەی تیایە، بەڵام ڕوونکردنەوەکە باشترین شت ئەوەیە ئەزیزەکانم ئەگەر ئێوە تانەوێت چێژی تەواو لە یاری ببینن واز لەم حاڵەتانە بێنن سەری خۆتانی پێوە مەیەشێنن چونکە زۆرترین شتی دەکەونە حاڵەتی نەزانیەوە یا ئەکەونە حاڵەتی چیەوە ئەکەونە حاڵەتی خوانەخواستە دووڕوویەوانێ ئەبێ بۆ کۆمەڵێ حاڵەت بی قسە بکەی و بۆ کۆمەڵێ حاڵەت بی سەرت داخیت و هیچ نەڵێی بۆیە باشترین حاڵەت من لەو حاڵەتانەی کە لە خولەکانی شار ڕوێن بە سەربەرزی یەم باسیەکەم ئەڵێم ئەمە حاڵەتەکانە و نایکەم بە هەڵایەکی گەورە چۆنیش لەم حاڵەتەدا هەر دێم بە سەربەرزی باسیەکەم و نایکەم بە هەڵایەکی گەورە واتە تەوازن ڕاگرتن باشترین حاڵەتە وەک خۆشتان بینیتان دوای ئەو حاڵەتەش مێسی هاتریکێکی گەورەی تۆمار کرد و هاتریکێکی مێژوویشی نووسی و ئەگەر بە دیوێکی تریش قسەیە بکەین وەکو جیاوازی یعنی قسەیە بکەین تو یەکەم یاری دەستپێکی مۆندیالە یعنی بەنمونە بەنمونە ئەبۆ ئەوانەی کە کە بڵین گزی کراوە یا گزی نەکراوە بەخوا من ناچمە بەری دیفاعوانە بەڵێ بۆی هەیە حاڵەتی گوماناوی هەبێ منیش حاڵەتم هەیە لەسەری تحفظ بۆ ئەرجەنتین و بۆ مێسی بکری بەڵێ من باوەڕم بەوە هەیە بەڵام لە هەمان کاتە من خۆم لەم حەقەش لانایەم ئەرجەنتین چ پێویستی بەم یاری جەزایرە؟ ئەم یاری جەزایر چ گرنگیشی بوو یانی ئەرجەنتین ئەگەر ئەم یاری جەزایر بەرێ نەباتەوانێ سەر ناکەوێت لە قۆناغی کۆمەڵەکانە ئەگەر ئەرجەنتین ئەم یاری جەزایر نەباتەوانێ ئیتر ئەرجەنتین دەرەکرێ لەم مۆندیالە نا نا. یعنی لەم دیوە من وتومە تێبینی خۆم بەڵام لەم دیوەش من لەم حەقە ڕناگەم. بە جدی ئەو یاری ئەرجەنتین کردی نابێت تۆ بچیتە سەرە مردەکاری ئەمە لەبەری ئەرجەنتین کۆمەڵێ جوانی لە یاریەکەیان نیشاندا کۆمەڵێک گەورەی لە یاریەکان نیشاندا کە بەڕاستی کۆمەڵێ شتی جیاواز بوو بۆیە بە خۆشحاڵی وەڵێم واز لەم حاڵەتانە بێن و قسەی لەسەر مەکەن بۆی کە بتوانن هەمیشە بە سەربەرزانە لەسەر شاشەوە دەرکەون بتوانن هەمیشە بە سەربەرزانە بنووسن نەک لە شتێ دەرکەون لە شتێ ون بن نێنەوانێ تا ئەو کاتەی کە ئیشتان بە شتێکی ترە بێ و بێنەوە. بابەتی مێسی و ئەرژەنتین و سەرکەوتنی سێ گۆڵ و هاتریک تێپەڕێنین ئەچینە لای هاندەرەکانی ئەولا ئەچینە لای کریستیانۆ ڕۆناڵدۆ. کریستیانۆ ئەمڕۆ لەبەردەم ژمارەی پێوانەییایە. ئەی ژمارە پێوانەیەکانی ڕۆناڵدۆ چین؟ تاوان یەک شت زۆر زۆر گرنگە بۆ هاندەری ڕۆناڵدۆ. ڕۆناڵدۆ مێژووی پرتوگالی نووسیوەتەوە ئەمە زۆر زۆر گرنگە ئەمە زۆر زۆر گرنگە جیاوازە لەوەی کە ئێستا مێسی مێژووی ئەرجەنتینی کردووە بە ناوی خۆیەوانێ بابەتەکە لەوەیە وڵاتێکی مێژووی گەورەمان هەیە لە فوتبۆڵ بەڵام وڵاتێکی دیکەمان هەیە کە دەیەوێت مێژوو بنووسێتەوە لە فوتبۆڵ فەرقەکە زۆرە کریستیانۆ لە بەردەم ژمارەی نوێدا ژمارەکانی لە مۆندیال کریستیانۆ ڕۆناڵدۆ ئەویش هاوشێوەی لیۆنێل مێسی دەبێتە شەشەم بەشداریکردنی لە یاریەکانی مۆندیال. بەڵام ڕۆناڵدۆ تاوەکو ئێستا لە مۆندیالەکاندا 22 یاری ئەنجام داوە لە کۆی ئەم 22 یاریە کریسیانۆ ڕۆناڵدۆ خاوەنی تۆمارکردنی هەشت گۆڵە واتە هەشت گۆڵی لە مۆندیالەکاندا تۆمار کردووە و لە هەمان کادا چیشیەیە و لە هەمان کادا دوو assist یشی نووسیوەتەوە لە کۆی گشتی بەشداریکردنەکانی لە یارەکانی مۆندیالدا. گرافیکی دواتر سەبارەت بە کریستیانۆ ڕۆناڵدۆ. ئەمە دەبنە ریکۆرد و دەبنە ژمارەی پێوانەیی بۆ کریستیانۆ ڕۆناڵدۆ. ڕۆناڵدۆ لە پێنج مۆندیالی یەک لە دوای یەک گۆڵی تۆمار کردووە. ئەمە ریکۆردە و ئەگەر بێت و لەم مۆندیالەشا ڕۆناڵدۆ گۆڵ تۆمار بکات دەبێتە یەکەم یاریزان کە لە شەش مۆندیالی یەک بە دوایەکا گۆڵ تۆمار بکات. شەوی ڕابردوو ئێمە ئەگەر مێسی مۆندیالی 2010 گۆڵێکی تۆمار بکردایە مێسی پێش ڕۆناڵدۆ ڕیکۆردەی تۆمارە کرد. مێسی پێش ڕۆناڵدۆ گۆڵی ئەو ڕیکۆردەی تۆمارە کرد بەڵام بۆ ئەوەی مێسی 2006 گۆڵی کرد دە گۆڵی نەکرد 14 و 18 و 22 بە دوایە گۆڵی کرد بەڵام ئەم ڕیکۆردە بەم جۆرەی لێ ئەگەر ڕۆناڵدۆ گۆڵ تۆمار بکات لەم مۆندیالەدا دەبێتە یەکەم یاریزان کە لە طبعا لەمە خۆی ئەم ڕیکۆردە شەر تایبەتە لە پێنج مۆندیالی یەک بە دوای یەکا گۆڵی تۆمار کردو ئەمە ڕیکۆردە بە ناوی ڕۆناڵدۆ ینی ئەبێ مێسی شەشی دەسڕێتەوە لە چواردەوە بۆی حسێبە بێ گەر وەکو بچینەوە سەر ڕیکۆردەکە بەڵام ئەگەر ئەم مۆندیالەش گۆڵ کابێ بە شەش مۆندیالی لەسەر یەک و ئاستەمە و ڕیکۆردە بشکێنرێ ئیتر مەگەر ئێمپاپێ تا کۆتایەر بەردەوام بێ. یەک گۆڵی دیکە ئەگەر ڕۆناڵدۆ بیکات چی دەگۆڕێت؟ وەکو باسم کرد یەکەم دەبێتە یەکەم یاریزان لە شەش مۆندیالی یەک لە دوای کە گۆڵ تۆمار بکات. ئەوەی کە گرنگە ژمارەی گۆڵەکانی لەگەڵ ئۆزیبیۆ یەکسان دەکاتەوە. ئێمە ئەستێرەیەکی مێژووییمان هەیە لە وڵاتی پرتوگال کە ئۆزیبیۆی یاریزانی یانەی بەنفیکا بوو. ئۆزیبیۆ گۆڵکاری مێژووی وڵاتی پرتوگالە لە مۆندیالەکاندا بە تۆمارکردنی نۆ گۆڵ. واتە ئۆزیبیۆ گۆڵکاری مێژووی وڵاتی پرتوگالە بە تۆمارکردنی نۆ گۆڵ، بەڵام کریستیانۆ رۆناڵدۆ هەشت گۆڵی تۆمارکردووە. کریستیانۆ دەرفەتی ئەوەی هەیە لەم مۆندیالە بە تۆمارکردنی گۆڵێک ژمارەکەی ئۆزیبیۆ یەکسان بکاتەوانێ و بە تۆمارکردنی دوو گۆڵ ژمارەکەی ئۆزیبیۆش تێپەڕێنێ و ببێتە گۆڵکاری مێژووی وڵاتی پرتوگال. ئەمانە کۆمەڵێ ئامار و داتای تایبەتن و ئەم شەویش چاوێکی زۆر لەسەر کریستیانۆ ڕۆناڵدۆیە بە تایبەتی دوای ئەوەی کە شەوی ڕابردوو بۆ ئەستێرەکانی ئەو ئەو وڵاتانە شتێکی تایبەت بوو ئێمپاپێ دوو گۆڵی تۆمار کرد ئەرلینگ هالاند دوو گۆڵی تۆمار کرد دواتر لیۆنێل مێسی یەکەم هاتریکی لە مۆندیالە نووسی و یەکەم هاتریکی خۆی لە مۆندیالەکاندا نووسیانە تاوان کریستیانۆ ڕۆناڵدۆش هاتریکێکی یە کە ساڵی 2018 بەرامبەر بە هەڵبژاردەی ئیسپانیا ئەو هاتریکەی تۆمار کرد. بۆیە ئەمڕۆ چاوەکان لەسەر کێ و کێن؟ لەسەر کریستیانۆ ڕۆناڵدۆیە لە ئێوارە و دواتریش کاژمێر یانزەی شەو چاوەکان دەچێتە سەر هاری کین. بۆیە هەمووان و جیهان بە تامەزرۆییەوە چاوەڕێی کریستیانۆ ڕۆناڵدۆ دەکات و کاردانەوەکانی چونکە. بابەتەکە لێرە چیە؟ ئێمە گەر لەسەر دەنگۆکان قسە بکەین ینی بابەتەکە یعنی ئەمڕۆ تۆزە ڕەنگە لە ڕێچەکە لاین، چونکە سەبارەت بە میسی و ڕۆناڵدۆ قسەکەین. دایم کە بە میسی و ڕۆناڵدۆ قسەکەی ئەبێت هەموو دیوە باش و خراپەکان وەربگری، update کەیتەوانێ، چونکە من ماوەیەکی زۆرە لە قسەکردن لەسەر مێسی و ڕۆناڵدۆ دابڕاوم پاش ئەوەی لە کێبڕکێ ئەوروپیا چوونەتە دەرەوانێ. یعنی وتم ریکۆردەکان بۆ ڕۆناڵدۆ تایبەت دەبن و ئەو قسانەی کە تایبەتتر هەیە لەسەر پرتوگال و لەسەر ڕۆناڵدۆ ئەوەیە کە خواستێکی جیهانی هەبێ بۆی کە ڕۆناڵدۆش ببێتە براوەی مۆندیال، وەکو چۆن مێسی لە ساڵی 2022 بۆ براوەی مۆندیال. خواستی جیهانی ئێمە لەو ئوسلوبە قسەکردنە کە ئەڵین خواستی جیانی واتە گۆی گشتی، گۆی زەوی حەز بەوە بکا کە ڕۆناڵدۆ نازناوی مۆندیال بگرێ بەدەستیەوانێ، نەک ئەوەی کە تۆ دانیشی بێی سوکایەتی بە پاڵەوانێتی بکەی یا سوکایەتی بە یاریەکان بکەی. نەخێر، شتی وا هەر نییە. ئەم ئوسلوبە نابێت لە هیچ شوێنێک هەبێ، چونکە ئەمە قسێکی باوە. یا بۆ نمونە بڵێ چی؟ وەڵا من حساب بۆ تیپە ناکەم چونکە لە منی ئەو جامەی بردوێتەوانێ من حسابی بۆ ناکەم لەبەری لە منی نەبردوێتەوە، لە منی نەبردوێتەوە. چاوە من قسە قسێکی باوەکەم سەبا بام قسەیشی تێگەم سەبارەت بە ئیتالیا. ئێستا من بە دیوێکی تر قسەکەم، ئەڵێم لە مۆندیالەکان ئەمە ها کاتێک دڵی خۆتەیتوانێ و بیانوێنیتوانێ، ئەڵێم وەڵا نە پاڵەوانی مۆندیالی 2018 حسێبە، نە 22 و نە 26 یش حسێبە. بۆ؟ لەبەرئەوەی ئیتالیای تیا نەبووە. ئێجا ئیتالیای تیا نەبووە کەیف خۆی نا. ئەنجا ئەڵێم چی؟ ئەم قسەیە، ئەم قسەیە مە بۆ سوعبەت. وەڵا لەبەرئەوەی هەموو هەڵبژاردە پاڵەوانەکانی پێشتری مۆندیال لەو مۆندیالەیا بەشدار نەبوون. ئێ خۆم قسەی من ڕاستییە، بەس بیانووگرتن و دڵانەوەی خۆمە. ئەوە کەی قسەیە؟ ئەوە کەی قسەی وەرزش و مەنتقییە؟ وەڵا لەبەرئەوەی پاڵە هەموو پاڵەوانەکان لەو مۆندیالەیا نەبوون پاڵەوانەکەی حسێب نییە. خۆ هاندەری ئیتالیا توانێ ئەم قسەیە بکا. خۆ قسەکە ڕاستیشە وەکو ڕاستی، بەڵام قسەیەکی وەرزشی نییە، نەقدێکی وەرزشی نییە. ئێ نابێت و تۆ بۆ وانی تریش وەڵا ئەم وام نەخێر بەم بەم جۆرە نییە. و وەکو باسیشم بۆ کرد ئەکری حەزێکی جیانێ بێ. ئێمە ئەمشەو ئیتر لە یەکەم تاقیکردنەوەی هەڵبژاردەکەیا دەیبینین و ڕووداوەکان دەبینین و تاوەکو ئێستا ئەتوانم بڵێم وەکو بەڕێوبردنی یاریەکان بەپێی rating ەکان و بەپێی ئەو راپۆرتانەی بڵاو کراونەتەوە لەسەر یارەکانی مۆندیال، ئامارەکان زۆر زۆر باشن لە ڕووی بەڕێوەبردنەوانێ، ئاماری زۆر زۆر چاکن و شتێک نییە کە وەکو ڕابردوو بێت، چکە لەو گلەیەی کە هەیە لەبارەی پشووی نێوان game ەکان یاخود پشووی نێوان نیوەی game ەکان کە بۆ نمونە 22 خولەک یاریەکرێ، 23 خولەک یاریەکرێ، وەستانێکی سێ خولەکیمانە، یا بۆ نمونە یاریە چێتە خولەکی 67 وەستانێکی دیکە ڕووە، تەنها ئەو گلەیە زۆر گەورەیەمان هەیە، بەڵام بەدەر لەوە گلەیەکان نییە. پرتوگال ڕووداوێکی مێژووی هەیە لە کۆی مۆندیالەکانە، تەبعەن من حەزەکەم قسەیەکی لەسەر بکەم، ئەویش ئەوەیە کە جەنگی نۆرمبێرگی ناوە، ئێستەشی لەسەر بێ ئەو جەنگە وەکو ڕووداوێکی مێژووی لە مۆندیالەکانە دەمێنێتەوە، ڕەنگە بۆ ماوەیەکی زۆر زۆر ئەم ڕیکۆردە باس کرێتەوانێ. ئەویش چییە؟ لە یاری نێوان ئینگلتەرا هۆڵندا لە ساڵی 2006 لە جەنگی نۆرمبێرگ یاریی زۆر توند و تیژ بەڕێوەچوو کە ڕەنگە بێتە گەورەترین یاری کە زۆرترین کارتی ڕەنگاوڕەنگی تیا بەکارهێنرابێ و تا کۆتایی هاتنی تۆپی پێش ئەو ڕیکۆردەر وەکو خۆی بمێنێتەوە لە ڕووبەڕووبوونەوەی هۆڵندا پرتوگالە کە قۆناغی چارێکی کۆتایی یاریەکانی مۆندیال بوو، شانزە کارتی زەرد و هەروەها چوار کارتی سوور بە ڕووی یاریزانانی هەردوو تیپدا بەرزکرا، واتە لە کۆی گشتی یاریەکە 20 کارتی ڕەنگاوڕەنگ بەکارهات کە ئەمەش بەرزترین ڕێژەی کارتە کە لە یاریی مۆندیالدا بەکارهاتبێ. وەکو ئەوشی پێم وتن کریستیانۆ ڕۆناڵدۆ تاقە یاریزانە کە لە تەواوی مێژوودا، کە ئەمەش هەر ڕیکۆردێکی تایبەتە بە پرتوگال و بە یاریزانە پرتوگالەکان، کریستیانۆ ڕۆناڵدۆ تاقە یاریزانی مێژووی مۆندیالە کە توانیوێتی لە پێنج مۆندیالی لەسەریەکا گۆڵ تۆمار بکات، چ لە 2006، چ لە 2010، چ لە 2014، چ لە 2018 و هەروەها لە 2022، کە ئەمە پێگەی ڕۆناڵدۆی لە یەکێک لە ڕیکۆردە گەورەکانی مۆندیالدا نووسیوەتانێ، کە ئەمە ئەم ڕیکۆردە تاوان یەک شتان با پێ بڵێم، ڕیکۆردی مۆندیالی ڕیکۆردێکی زۆر زۆر تایبەتە بۆ هەمیشە و بۆ هەمیشە مێنێتانێ. ئێستەش وەرە سەیری کە هەر بێنەوە پێش چاوی خۆت، ئەڵێی کە ئەڵێی پێلێ یەکسەر بیەتە بیر، ئەڵێی پێلێ سێ مۆندیالی هەیە، یەکسەر ئەڵێی پێلێ سێ مۆندیالی هەیە. کە باسی میرۆسلاڤ کلۆزەکەن یەکسەر بیرتە ئەڵێی یا ئەو یاریزانە گۆڵکاری یارەکانی مۆندیالە، گۆڵکاری گۆڵەکانی مۆندیال، یعنی هیچ شتێک. ئەمەش دەمانباتەوە سەر چی؟ هیچ شتێک لە مۆندیال و لە ڕیکۆردەکان و لە دەستکەوتی بەدەستهێنانی نازناوی مۆندیال گەورەتر نییە لە بواری تۆپی پێیە و گەورەتر نییە لە دەنگدانەوەی تۆپی پێیە و گەورەتر نییە لە ناوهێنانی یاریزان لە دەستەبەرکردنی ئەم دەستکەوتە لە نووسینەوەی ئەم ڕیکۆردە، واتە ئەمە دەبێتە گەورەترین. ئەمڕۆ کاژمێر هەشت پرتوگال وەکو باسم کرد یەکەم تاقیکردنەوەی خۆی ئەنجام دەدات و هەروەها پرتوگال ڕووبەڕووی هەڵبژاردەی کۆنگۆی دیموکرات دەبێتەوە. focus ێکی زۆر و چاوەکان لەسەر کریستیانۆ ڕۆناڵدۆن. و ئێمەش چاوەڕێ دەکەین با بزانین وەڵامی ڕۆناڵدۆ. تەبعەن ڕۆناڵدۆ لە دوو یاری کۆتایی دۆستانەی هەڵبژاردەکە لە هیچیانە گۆڵی تۆمار نەکرد، بۆیە دەوترێت سترێسە، دەوترێت سترێس نییە، بەڵامی تر وەکو پێم وتی شەوی ڕابردوو ئەستێرەکان، ئەستێرەی هەڵبژاردەکان گۆڵیان تۆمار کرد و جێدەستی خۆیان لەگەڵ هەڵبژاردەکانیان نەخشان. ئێمەش ئەمڕۆ چاوەڕێکین بزانین ڕۆناڵدۆ لەگەڵ لە بەرامبەر هەڵبژاردەی کۆنگۆی دیموکراتە چیت دەکات. ئەمڕۆ هەڵبژاردەیەکی دیکەمان هەیە کە یاری هەیە، هەڵبژاردەی ئینگلاندا. ببورن، هەڵبژاردەی ئینگلتەرا یەکێکە لەو هەڵبژاردانەی نازناوێکی مۆندیالیە لە ساڵی 1966 لە نێو خاکی خۆی کە نازناوەکەی بردوتانێ. ئەمە تاکە نازناو و تاقانە نازناوی ئینگلتەرا کە دەستەبەری کردووە و ئەمڕۆ یەکەمین تاقیکردنەوەی خۆی بەرامبەر بە کرواتیا ئەنجام دەدا. ڕووداوگەلێکی مێژوویمان هەیە کە زۆرتان بیستووتانە و ئێستا ئێمە باسیەکەین ئەوانەیەک لە بەروی باسی ئینگڵتەراکەین، بۆیە ناچارین کە ڕووداوێکی مێژووی ئینگڵتەرا هەڵبژێرین کە لە مۆندیالەکاندا ڕوویداوە، ئەویش گۆڵی سێبەر کە گۆڵەکەی جێف هێرستی یاریزانی ئینگڵتەرا بوو کە لە یاری کۆتایی ساڵی 1966 ڕوویدا لە یاری نێوان ئینگڵتەرا و ئەڵمانیا کە تێیدا ئینگڵتەرا بە ئەنجامی چوار گۆڵ بەرامبەر بە دوو گۆڵ یاریەکەی بردەوانێ، بەڵام ئەو گۆڵەی کە بووە کێشە کاتێک تۆپ بەر ستونی سەرەوەی هێڵی گۆڵ کەوت، ناوبژیوان بە گۆڵ ئەژماری کرد کاتێک تۆپەکە کەوتەوە زەوی، وەک ئەوەی لە وێنەکاندا دیارە، وەک ئەوەی مێژوو باسی کردووە، وەک ئەوەی ئەڵمانەکانیش باسی دەکەن، ئەم تۆپە بە هیچ جۆرێک هێڵی گۆڵی نەبڕی، بەڵام گۆڵی سێ بە دووی ئینگڵتەرا ئەژمار کرا کە دواتریش گۆڵی چوار بە دووی ئینگڵتەرای لێ بەرهەم هات لە مۆندیالی تەبعەن ئینگلتەرا ها ئەڵێن يوم لك ويوم عليك، ڕۆژێک دێت هەرەمە و لێ بەسەریەتوانێ هەر لە ڕوبەڕبوونەوەی ئەڵمانیا و ئینگلتەرا، بەڵام تەبعەنەوەی 66 گەورەترە چونکە تۆ یاری کۆتایی مۆندیال هەر بەرامبەر بە ئەڵمانیا ڕووداوێکی دیکەی لەم جۆرە ڕوویدا. چی بوو؟ گۆڵەکەی لامپارد لە مۆندیالی ساڵی 2010 لە وڵاتی ئەفریقای باشوور لە قۆناغی شانزە هەردوو هەڵبژاردەی ئەڵمانیا و ئینگلتەرا ڕووبەڕووی یەک بوونەوە. ئینگلتەرا یعنی یارەکە بە ئاقارێکا ڕۆی، گۆڵیان کرد، ئەڵمانیا گۆڵی یەکسان هاتەوە، گۆڵی دوو بە یەک کرا. ئەم گۆڵی لامپارد گۆڵی یەکسانبوونەوە بوو. پێم وابێ یا گۆڵی پێشکەوتن یا گۆڵی یەکسانبوونەوە بوو، تۆپەکەی لێدا بۆ ناوەڕاستی گۆڵ، لێیدا بەر ستونی گۆڵ کەوت، تۆپەکە هێڵی گۆڵی بە تەواوەتی بڕی. یعنی ئەوە نییە لە نزیک خەت و لەم جۆرە بێ، نەخێر بە تەواوەتی هێڵی گۆڵی بڕی کە لە زیاد لە 30 40 سانتیم تۆپەکە چووە ناو گۆڵەوانێ، بەڵام بە گۆڵ هەژمار نەکرا. و لەو کاتەوانێ توانین بڵێین لە زۆرینەی ئەم ڕەخنەیەوانێ پڕۆژەی دروستکردنی ڤار و پڕۆژەی دروستکردنی هاوکاری ڤیدۆیی بۆ ناوبژیوانەکان بۆ گێڕانەوەی دادپەروەری لە یاریەکان پڕۆژەکە کەوتە تاوتوێکردن و کەوتە لێکۆڵینەوە کە دواجار لە دوای ساڵی 2020 ەوەی تر بە تەواوەتی ئەم پڕۆژەیە کەوتە بواری جێبەجێکردن و چەند ساڵێکی زۆر ڕێک و لێکۆڵینەوەی لەسەر کرا و چەند یانی ئەمە هەمیشە نمونەیەک بووە یاخود بیانوویەک بۆ ئەم گۆڵە بۆی کە فیفا بیر لە دروستکردنی ڤار بکاتەوە یاخود بیر لە بەدەستهێنانی بیر لە گێڕانەوەی دادپەروەری بۆ یارەکان بکاتەوە. هەمیشە ئەم گۆڵی لامپارد وەکو نمونەیەک دێنرا چونکە لە سەردەمی نوێی تۆپی پێیە بەم جۆرە لەو تەرکیزەیە تۆپێک زیاتر لە 30 بۆ 40 سانتیمی بچێتە نێو گۆڵەوانێ بەڵام داوەر هەژماری نەکا و ناوبژیوانی linesman نەیبینێ لە کاتێکا نە لە قەرەباڵغیا بێ نە لە دۆخێکی ترا بێ، ئەمە وای کردووە کە فیفا search ێکی بەردەوام کا و گەڕانێکی بەردەوام کا بۆی کە قسەیەک لەسەر ئەم گێڕانەوە و دادپەروەری بۆ گۆڵ و بۆ بەڕێوەچوونی یاریەکان بکات. تاوان وەکو پێ پێشتیش باسم کرد تا ئێستاش مشتومڕ لەسەر گۆڵەکەی ئینگلتەرا لە ساڵی 1966 بەردەوامە و ئەو گۆڵە وەکو گۆڵی سێبەر ناسێنرا لە مێژوودا، چونکە ئەڵێن ئەم لەقەبی سێبەری چۆن لێنرا؟ ئەم لەقەبی سێبەرە بەوە دێنرا. کە باس لەوە دەکەن ئەو lineman ەی کە گۆڵەکە ژمارەکە سێبەری تۆپەکەی بینیوە کە هێڵی گۆڵی بڕیوە. یانی تۆپەکە نابینرێ لەوەی کە دەکێشێ بە زەویدا، بەڵکو ئەو سێبەری تۆپەکەی بینیوە کە هێڵی گۆڵی بڕیوە، بۆیە ڕاستەوخۆ دەستی بەرزکردوەتەوە و بە گۆڵی هەژمار کردووە، بۆیە ئەم گۆڵە ناوی لێنراوە گۆڵی سێبەر کە گۆڵەکەی ئینگلتەرا لە مۆندیالی ساڵی 1966. وەکو وتیشم لامپاردیش بە هەمان شێوە لە ساڵی 2010 ئەم گۆڵە تۆمار دەکات و ئەم گۆڵەش دەبێتە جارێکی تر مشتومڕ و لەو گۆڵەی لامپاردیش وەکو پێم وتن هەمیشە مشتومڕێکی گەورە بوو بۆی فیفا کە بیر لەوە بکاتەوانێ کە دادپەروەری زیاتر بۆ تۆپی پێ بگێڕێتەوە و قسەی زیاتر لەسەر تۆپی پێ بکات. ئەوە تەبان ئەڵێ گۆڵەکەی لامپارد نزیک مەترێک چۆتە گۆڵەوانێ کاکە دابان، بەڵام گۆڵەکەی جێف هێرست داوەرەکان دڵنیا نەبوون لە گۆڵ لەوەی کە هەبووە، بۆیە بڕیاری گۆڵیان ناوە. بەڵێ وێنەکانی ڕوونی کردەوە، دەستان خۆش بێ. وەکو پێم وتن ئەمە ڕووداوەکانی مۆندیالی بوو و ڕۆژ بە ڕۆژ لەگەڵ ڕووداوەکانی مۆندیالی زیاتر و زیاتر دەڕۆین. دەچمە پێم وتن کە ئێمە ناکرێ دۆخی مێرکاتۆ لە یاد کەین کە ئێستا مێرکاتۆی، بۆیە کۆمەڵێک شتی تایبەت لەسەر مێرکاتۆ هەیە. بۆیە من پێش ئەوەی کە بێمە نێو بەرنامەکە ئەو دەنگۆیانەی سەبارەت بە مێرکاتۆ هەیە هەموویتان بۆ ئامادە دەکەم، یەم لە کاژمێر 4 لە مۆندیال شۆ بێوەی خۆشەویستیم بۆی کە دەنگ و باسی مێرکاتۆش لێوە دانەبرێ. دەنگۆکانی مێرکاتۆ چییە؟ دەچینە سەری. یەکەم، ریال مەدرید بە فەرمی بۆ ماوەی دوو وەرز گواستنەوەی بێرناردۆ سێلڤای بە گرێبەستێکی ئازاد بۆ ریزەکانی راگەیاند. واتە ئێستا ریال مەدرید بە شێوەیەکی فەرمی گرێبەستی گەڕانەوەی مۆرینۆی کردووە، گرێبەستی مارک کۆکۆریای راگەیاند و گرێبەستی بێرناردۆ سیلڤاشی راگەیاند. دەوترێت گرێبەستی کۆناتی و دۆمفرێس کۆتایی هاتووە، بەڵام تاوەکو یانەکە بە فەرمی راینەگەیەنێت چارێ نابنە یاریزانی ریال مەدرید، کەواتە ریال مەدرید تا ئێستا سێ جوڵەی کردووە، مۆرینۆ وەک راهێنەر، کۆکۆریا وەک بەرگریکار، بێرناردۆ سیلڤاش وەکو یاریزانێکی ناوەند بەشداری کردووە و گرێبەستەکەی لەگەڵ ریال مەدرید واژوو کردووە. لە چوارچێوەی ئەو نوێکاریانەی کە لە ریال مەدریدا رووەیە، یانەی ئینتەرمیلان بیر لە یانەی ئینتەرمیلان بیر لە گواستنەوەی کاماڤینگا دەکاتەوە و دەیەوێت کاماڤینگا بباتە ریزەکانی، ئەمەش لە چوارچێوەی ئەو گۆڕانکاریانەیە کە لە ریاڵ مەدریدا روودەدات و دەوترێت کاماڤینگا یەکێکە لەو یاریزانانەی کە ریاڵ مەدرید و جۆزێ مۆرینۆ بڕیاری کۆتاییان داوە لەوەی دەستبەرداری یاریزانە فەڕەنسیەکە بن، بۆیە لە ئێستادا یانەی ئینتەرمیلانی پاڵەوانی ئیتالیا بیر لە گواستنەوەی کاماڤینگا دەکاتەوە. لە بەرامبەریشدا مۆرینۆ پێداگرە لەوەی هێڵی بەرگری تیپەکەی زیاتر بەهێزکا و دەنگۆکان وا بڵاودەکەنەوە کە باستۆنی پاش ئەوەی لە چوارچێوەی پلانەکانی یانەی بەرشەلۆنە چۆتە دەرەوانێ، مۆرینۆ بە تواناکانی ئەو بەرگریکارە ئیتاڵیە سەرسامە و بەتایبەتی ئەوەی کە قاچی چەپ یاریەکات دەیەوێت بۆ ریزەکانی ریاڵ مەدریدی بگوازێتەوە. سەبارەت بە تۆتنهامیش بۆ ئینگڵتەرا، تۆتنهام ئەمساڵ دەیەوێت بە شێوەیەکی بەهێز بەشداری مێرکاتۆ بکات. دێزێربی بیر لە گواستنەوەی ڤلاهۆڤیچ دەکاتەوە، ڤلاهۆڤیچ هێرشبەری یۆڤانتۆس کە هاوینی ئەمساڵ گرێبەستەکەی لەگەڵ یۆڤانتۆسدا بەکۆتات، وەکو گرێبەستێکی ئازاد ئەکرێت پەیوەندی بکات بە ریزەکانی تۆتنهام و. مێرکاتۆ بەردەوامی پێیەم، چێڵسی پلانی هەیە دیێگۆ کۆستای گۆڵپارێزی یانەی پۆرتۆ بۆ ریزەکانی بگوازێتەوە، لە ئێستەدا یانەی پۆرتۆ نرخی 60 ملیۆنی لەسەر دیۆگۆ کۆستای گۆڵپارێزی یانەکەی دانەوە، کە دیۆگۆ کۆستا هەمووتان دەزانن گۆڵپارێزی سەرەکی هەڵبژاردەی پرتوگالە، چێڵسی ساڵانێکی زۆرە بەدەست نەبوونی گۆڵپارێزەوە دەناڵێنن، بە کۆرتواشەوە کە گۆڵپارێزی چێڵسی بوو بۆ چەند ساڵێک، کۆرتواش نەیتوانیوە شوێنی پیتەر چیک لە چێڵسیا پڕ بکاتەوانێ، ئەتوانین بڵێین لە دوای پیتەر چیک ئەوانێ چێڵسی بۆ گرێبەستانەشی بۆ گۆڵچی کردوێتی بە کیپاوە بە کۆرتواوە بە مێندی ئەوانێ چێڵسی هەر بێ گۆڵپارێز ماوەتەوانێ و ئێستەش ئەونەی تر بێ گۆڵپارێزە، بۆیە چێڵسی ئێستا پلانێکی تەواوی داڕشتووە و بەپێی ڕاوێژکردن لەگەڵ چابی ئەڵۆنسۆ و بەپێی وردبوونەوە لە تواناکانی، بڕیاری کۆتایی دراوە کە بۆ نوێکردنەوەی هێڵی گۆڵیان و بۆ پارێزگاریکردن لە تۆڕی گۆڵەکەیان، دیۆگۆ کۆستای گۆڵپارێز یانەی پۆرتۆ بەنە ریزەکانیان و لەو بەرامبەرەشدا پۆرتۆ داوای نزیک بە 60 ملیۆن یۆرۆکە بۆ دەستبەرداربوون لە گۆڵپارێزەکەی. میلان بە شێوەیەکی فەرمی ڕۆبن ئامۆریمی پورتوگالی بۆ دوو وەرزی داهاتوو کردە ڕاهێنەر، ڕاهێنەری پێشووی یانەکانی مانچستەر یونایتد و سپۆرتینگ لیشبۆنە و ئامۆریمیش پاش وەرگرتنی ئەرکەکەی ڕایگەیاند کە. خەونێکی گەورەیە کە یانەیەکی مێژووی وەکو میلان وەردەگرم. هیوادارم هەمان ئەو ئەزموونەی کە لەگەڵ سپۆرتینگ لیشبۆنە پەیڕەوم کرد لەگەڵ میلانیشا پەیڕەوی کەم، بەڵام ئێمە پێویستمان بە ئارامگرتنێکی باش هەیە، چونکە ئەرکێکی قورسمان لەبەردەمدایە و دەبێت وردە وردە هەوڵ بۆ ڕێکخستنەوەی میلان بدەین. تەبعەن گرێبەستەکەی ئامۆریم بۆ دوو وەرز لەگەڵ میلانا واژوو کراوە. بژاردەی ئامۆریم پاش ئەوە هات کە گفتوگۆکان لەگەڵ ڕانگنیک بۆی کە پۆستی بەڕێوەبەری جێبەجێکار لە میلان وەربگرێت سەرکەوتوو نەبوو، بۆی ئەوەی کە لەگەڵ ڕانگنیکا سەرکەوتوو نەبوون گرێبەستکردنیش لەگەڵ ئۆلیڤەر گلاسنەری ڕانەری پێشووی کریستال پاڵاس شکستی هێنا، چونکە گلاسنەر کاتێک قوبوڵی بوو کە لەگەڵ پرۆژەیەکی ڕانگنیکا بێ، بەڵام بەهۆی سەرنەکەوتنی میلان چووە بژاردەی ئەمۆریم و گرێبەستی لەگەڵ ئەمۆریمدا واژوو کردووە. یانەی تۆتنام هەموو ڕێکارەکانی گواستنەوەی ڤان هیچی بەرگریکاری هۆڵندی و یانەی برایتنی کۆتایی پێهێناوە. تەبعەن تۆتنام بە شێوەیەکی زۆر بەهێز هاتووەتە نێو مێرکاتۆوە و دەیەوێت وەرزی داهاتوو بەس لەژێر سەرپەرشتی دیزەربی تیپێکی قورس بێ لە ئینگلتەرا و ڕکابەری گەورەکان بکا. ئەگەر بزانن تۆتنام تاوەکو ئێستا ڕۆبەرتسۆن و هەروەها مارکۆ سێنسی دوو بەرگریکاری گواستۆتەوە ڕیزەکانی و دەوترێت لە گفتوگۆی تۆنالیایە. ئەوە ڤان هیچی دەبێتە بەرگریکارێکی تر کە تۆتنام بۆ ڕیزەکانی دەگوازێتەوە، ئیتر لەم نێوەندەدا نازانین ڤان دیڤین ئەو یاریزانەیە کە تۆتنام جێدێڵێت یاخود ڕۆمیرۆ ئەو یاریزانەیە کە تۆتنام جێڵێن، ئەگەرچی باس لەوە ئەکرێت کە بەرگریکارەکانی دیکە وەکو دانسۆ و دراگۆسین ڕیزەکانی تۆتنام بەجێبێڵن، بەڵام دەبێت چاوەڕێ بکەین گرێبەستی ڤان هیچ لەسەر ڕێ تەواو بێ بۆ تۆتنام. بابەتێکی دیکەشمان هەیە، ئارسیناڵ چاودێری ئیگۆر تیاگۆی بەڕازیلی هێرشبەری برنتفۆرد دەکات و ئارسیناڵ چاوی لەوەیە چۆن ڕایا وەکو گرێبەسێکی سەرکەوتوو لە برنتفۆرد ئەنجامدا بە هەمان شێوە دەوێت ئیگۆر تیاگۆش بۆ ڕیزەکانی بگوازێتەوانێ. تەبعەن سوپاسی هاوڕێیانی کۆمێنتەکەم. ئیتر بە بە جوان و بە ناشرین و بە هەموو نەوعێکەوانێ. دامان گیان دەستیەوەش خۆش. کاک شادی ئەزیز ئەڵێ شادە گیان ئینشاءاللە لە بەرنامەکانی داهاتووە قسەی تەواوەتی لەسەرەکەین. بەڵێ من بڕوام وایە بەرناردۆ سیلڤا گرێبەستێکی گونجاوە بۆ مۆرینۆ، بەڵام گرێبەستێکی گونجاو نییە بۆ بەرشەلۆنە، چونکە ئەوەی بەرشەلۆنە داوایەکا لە یاریزانێکی ناوەند زۆر زۆر جیاوازە لەوەی کە مۆرینۆ داوایەکا لە یاریزانێکی ناوەند و بەرناردۆ سیلڤا بۆ جێبەجێکردنی ئەم داواکاریەی کە لە ڕیاڵ مەدریدا هەیە باشتر و ئامادەترە وەک لە جێبەجێکردن و پێشکەشکردنی ئەو داواکاریەی کە لە بەرشەلۆنەدا داواکرێ لە کۆمەڵی تیپی تر کە داواکرێ. بۆیە من بەم جۆرەم وتوە کە وتومە بەرناردۆ سیلڤا گرێبەستێکی باش دەبێت بۆ مۆرینۆ، بەڵام کە دەڵێین باش دەبێت نەمان وتوە بەرناردۆ سیلڤا دەبێتە یاریزانی سەرەکی و دەبێتە ئەستێرەی هێڵی ناوەند و دەبێتە سەرکردەی هێڵی ناوەندی ڕیاڵ مەدرید، تەنها ئەوەیە کە ئەڵێین بۆ ڕیاڵ مەدرید بەرناردۆ سیلڤا بە تایبەتی دوای مۆرینۆ دەبێتە ڕانەر، گرێبەستێکی گونجاوە ئەگەرچی تەمەنیشی سەرکەوتووە، چونکە ئەرک تا ئەرک دەگۆڕێ. ئەم چ ئەرکێکت بەسەردا دەدات، ئەو چ ئەرکێکت بەسەردا دەدات. تۆ بۆ چ ئەرکێ بیت، ئەو بۆ چ ئەرکێ بێت. ئەمە قسەکانی من بوو لە مۆندیال شۆی ئەمڕۆ. سبەی کاژمێر چوار دوای یارییەکانی ئەمشەو و بەتایبەتی دوای تاقیکردنەوەی یەکەمی پورتوگال و دوای تاقیکردنەوەی یەکەمی هەڵبژاردەی ئینگلتەرا، مۆندیال شۆ لە کۆتا ڕۆژی هەفتە لەگەڵتاندا ئامادە دەبێت. سوپاس بۆ هاوکارانم، سوپاس بۆ بینەرییەوە. خواتان لەگەڵ.